یواران لکستانه کان سر دکا باجو چاکته کم هنر ولی گل خواه. جامن لگل پیاوا کان روشتم برای یکی زور سخت و جوار اگر کم بو هنر نوا خوشه. اینجا ایستم بخوام دانیشم سری واقعم که شون درستی کن. حقی خواه نیا؟ ما. خیر بیش. خوش بیا خوا. نه ایستا او خوشه چون درست کن. ایستا او ایجنیت بودی اکی. دوای چی لی اکی؟ دوای اکی نیا او دو. اما دویا؟ بله. دوکا چی تکر دو؟ دوکا باست خیم تکر دو و مامانی ناو تو. ایستا ما یه نیو. آنی چی مامانی ناو تو؟ اشیا و نیم دبروی نبرسخی. يعني تكي آه نبرس تكي يعني تر دواي أو خزكيتي أكين بس دوكا سنة كيش تو تتو سنة خوكة تكر دوا أو أنا بباسك همي دوكا خوي يم هي معن عايب زن معن يه هي معن عايب بهر دو روش دابن جي أمزاق بدو خوا أبي بوشي بدو روش دابن جي لبرا وي نابي بدو خوا وكو سيرين جيلي سيرين چيا سیرین جای سالیت شونه دوشکه دوشکه آه آه وایلی اگر دو روز داین نیم نتوانیم بیکنیم دو خوا آها ابد دو روز دای بینیم پیشتر ام جای دوای او بیکنیم ای چنین خواهی تکر دو او دویا و الله عیتر به آن هزای خوی مشتی او نم تکر دو خوی مشتی بله آکی تا تر خرکو تکر دو کلانو تا خیلی هم بیکلانی بله هم بیکلانی آکی هر بته کیشی بی وایا و الله تا وقتی بته کی بی ای اینا به با دوشکه اوش که بتو تو پاتو پلا نه ایسوا ایلی نه ای دوایی ایسوا هی نبی جوان ابرسته آکی به جوان بکلی به قلوب با اینجا اینجا نشی بینی آره ولی جا چی مال پیست پیازوشی هیچ تی نکرده بیت کل خیلی آشنا امولاتا پیازی تی نکه امولاتا یا نه بچه امولاتا پیازی خالقی امولاتا پیازی تنگه شونه که این ترتیب کن آه آره ولی جا خواهد بس بودو غواه درست کری عاشقش ترشی پیکری زور کسوری کاتوی خواب ولی من لیره ایمن ای خوی یه همون تن بس بودو غواه بکاری نه بله خوشم بله کره برسیم خوش نبیشیم کم خوش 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 بیش الله ده یه تو ز پیر بوده ابی پیش اما تو ز بکلینیت ام جدواری آب شوری تو تیکی هت آب جا کلانی علی قل دوکا علی قل دوکا به تو زیر قل دوکا بکله هم جادوایی هم گن میتی گن مکتی اپی هم کس گن میتی اکا هندی کس هیه به برنج لینی و هندی هیه به گن میلی بذار ولی ملاقات با گن میلی نه جا با گنم خوش ریاب برنج ولی ای به هر دو کیار خوش سه چون ازان او پیره پیره ازانی باشی ازانم ازانی اگر پیر بیت چونیه یعنی پیر بیت چه مکاتی ایه نیم زور ناسکا زور به من به بیلکانی کنین. اون زو آم اکنون بدو خواه. بیلکانی. آبی که قنری به بیلکانی. آه ای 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 ای. یه ما او کات آم یعنی که. این هشت رجیر ارزکه. آه ایت تو ازکیه تسر او کات آتین بوی ایه یعنی او کات زور خوش بوده. یعنی که آواز برز بیت ول ارزکه ایتر پیره بیت. ایت پیره بیت. گن مکیت کنی تو. بله بله ایت تیکه. دیبا گن مکیت کنی. خوش سفری که دور و دریج راه را و زور کات لگون دکان لبری خالتی گون دکان زور به یکتیا ناسن آوا ایوارم پیک و کوب نو بته بته در رمضان پیک و نان خون خوش آمی خزم کسکاری یکترن بله اینجا دو غوا با خوشش پیگش تو اما تا لبردم مایا بونی زور زور خوشه جگل خوردنی دیگه شیا الان نبی بتنیا خوش بید لبری وی کمیوان ها ده به سفره کپر بید ولی بعدانی خوش اکب کنیم با تکم یکم جور تو بی خوب زن خوشه نه من دمه که با کاری میه نه آبی تو عفت هم به همولک میرم بابو توش تکم اما زوری لب میته هی نمانو آبی تامه کی تو بزنی چونه ایسا تامی کم فرمو زور زور خوردن که تیم بتا زور زور خوشه خوشه که او همون من دوبونه که کرد من خوردن که لبیلی بردینه و جایی ساتونه لای دکتور بو اوی که لروی پزیشکی و لروی زنستی و سوده تندرسته کنی خوشه تن تبله هر شد دمی باس لیکه شکل جا بهاری کانی تر بکم که لکودستانی خومن اموکو خواردن بکای دینین اج باس لخوجه دکم یعنی اسرائیل. تا
طبعا خوژیان ئەسرێ یەکێکە لە جیابەهاریەکان کە لە دێرزەمانەوە لە وڵاتی ئێمە بەکاردێت هەوەکو خواردن خەڵک بەکاری دەهێنێ بەڵام ئەگەر بین و ئێمە لە ڕووی تەندروستیەوە سەیری بکەین دەبینی سوودێکی زۆر زۆری بۆ ئێمە هەیە بە تایبەتی بەشی سەرەوە کە ئێمە بەکاری دەهێنین وەکو خواردن طبعا یەکێک لە سوودە هەرە گرنگەکانی ئەوەیە کەوا چەوری بابلێن چەوری خراب LDL و کۆلیسترۆڵ دادەبەزێنێتن کەواتە پارێزگاری دەکات لە پاڵەپۆستی خوێن و لە بابلێن لە دڵ بەگشتی کەواتە یەک لە سوودە هەرە گرنگەکانی ئەوەی دابەزینی چەوریە و لە سوودێکی لە سوودەکانی ترش ئەوەیە کە بە هەمان شێوە بۆ ئەوانەی کە نەخۆشی شەکریان هەیە سوودێکی زۆر باشی لێ دەبینین لەبەر ئەوەی دەبێتە هۆی دابەزینی شەکرە و هەروەها کەمکردنەوەی بابلێن شەکرەی سێ مانگا لە سوودێک لە سوودەکانی تریشی هەر بە هەمان شێوە ئەوەیە کە بۆ گورچیلە کە بە بابلێن بەردی گورچیلە ئەتاوێنێتەوە و هەروەها هەوکردن و بابلێن ڕمل و ئەو بابلێن مادە نازانستی ناسوودبەخشانەی کە هەیە هەمووی دادەبەزێن لە کلیە کاتە کلیە بەگشتی گورچیلە پاک دەکاتەوە دەتوانی بڵێن بە شێوەیەکی گشتی بۆ گورچیلە سوودێکی زۆر زۆری هەیە کە ئێمە توانین سوودی لێ ببینین یەکێکی تر لە سوودەکانی تری کە ئەوەیە کە پەیوەندی بە گەدە و ڕیخۆڵە هەیە طبعا گەدا دائیمەن هەم وەکو ژانی گەدا هەم وەکو بابلێن برینی گەدا پاک دەکاتەوە هەروەها ڕیخۆڵەش پاک دەکاتەوە لەسەری هەر هەموو شیانەوە وەکو هەموو جیابەهاریەکانی تر سوودێکی گرینجی هەیە بۆ هەوکردن و بەهێزکردنی بەرگریلەش لەبەر ئەوەی دەوڵەمەندە بە ماددەی سێکەندەری پرۆداکت و هەروەها ڕێگەکەشی طبعا ئەو ڕێگەکەی کە هەیە بە شێوەی بەڵبە یان بە شێوەی سەڵکە کە وەکو سمق بەکاردێت لە بواری بابلێن بیژەسازیدا سمغی لێ دروست دەکرێت بە هیوای تەندروستی بۆ هەموو لایەک